دەگێڕنە و ڕۆژێک مەجنون بەنێ و کوچەیەک و کۆڵانێکدا دەڕوات. دەبینێت کۆمەڵێک خەڵک گێرمە و کێشەیان و شەڕ و گرفت و هەرایکیان ناوەتەوە لەگەڵ یەکتردا. بۆیە مەجنون بەوێدا تێپەڕ دەبێ و پرسیاریان لێ دەکات، دەڵێ چییە ئەم گرفت و هەرا و زەنایەتان لەسەر چییە؟ بۆی ئەوان دەڵێن ئەی مەجنون، وەرە تۆ لەم نێوەندەدا لە نێو ئێمەدا، بڕیار دەر و داد وەر تۆ بە و بڕیار بدە بزانە حەق لای کامانە. بۆیە مەجنون بیرێکی قوڵ دەکاتەوە و دەڵێ بەڕاستی ئەگەر من باسی حەق بکەم لەم نێوەندەدا، ئەوە لا حەق لای هیچ کامێکتان نییە، حق تنها و تنها لای لیلا، هرچی حق لای او. پندو عبرتی ام حکایت پیمان دلی براستی تواوی کشو گرفتکانی ایما زور جار داب را و لحق، اوی که حق و اوی که مبست و مقصدی اصلیه تنها ذات حق خویتی که او دبید دادوەری سەرەکی نێومان بێ. دەبێ جارێکی تر کۆمان کاتەوە، دەبێ جارێکی تر غیل و غەش و گرد و غوبار لە دڵەکاندا لا بداتەوە، هەموومان بباتە سەر ئەو سەفوری زەی کە پێکەوە هاو دڵ و هاو نشین و پێکەوە دەردە دڵ بکەین. هەر بۆیە جارێک باسی ئەوە دەکەن کە سوارێک دەیەوێ بە ڕێگایەکدا بڕوات، بەڵام ئەم سەفەرە پڕ لە سەختی و دژواری و ناڕەحەتیە. ئەو ڕێگایە ڕێگایەکی پڕ لە پێچا و پێچی و سەختی و ئاڵۆزیە. بۆیە ئەم سوارە دەبێت ڕەچاوی ئەم پێچا و پێچی و ئاڵۆزی ڕێگایە بکات. هەرچۆن ئەم ڕێگایە سیفاتێکی تریشی هەیە، پڕە چوار دەور و کەنارەکەی، پڕە لە جوانی و زیبایی و دڵنشینی و درەخت و سەوزاییەکی سەرسام کرد بۆ مرۆڤەکە. ئای لەو سەفەرەی بە ڕێگایەکدا بێ کە هەم ڕێگاکە خۆی پێچا و پێچ و ئاڵۆز بێ و هەم کەناری ڕێگاکەش پڕ لە جوانی و دڵنشینی و زیبایی و هەموو ئەو خواستە نەفسانیانە بێ کە مرۆڤ تاسەی دەکات. دەبێت ئالێرەدا سالیک و ڕێبواری ڕێ بە تەواوی ئاگاداری هەم ئاڵۆزی و پێچا و پێچی و سەختی ڕێگاکە بێت، هەم ئاگاداری ئەو جوانی و ڕازاوەیی و سەرسامیانەی لە دەوروبەری ڕێگاکەدایە تا دڵی نەبات و لە مەقسەد و لە منزوری سەرەکی سەفەرەکەی دووری نەخاتەوە.